گرما هوال بردوام لگل من بن بوچندین هوالی تر وزارتی کاربای هرم او بکار هنرانی پیوری زیرکیان بو بسرا و آگدار دکاتا و زیاتر لچل امپیری دیاری کراو بکار بهنن پیورکا دکوشیتا و رخراوی که مافی مروف لروشالات رای گیاند با تومتی جایتی و زیان گیاندن با ملکی گشتی لکاتی خوبشاندانکانی 2019 دا کردی که خلقی کرماشان لاسی دارد راو آژانسی فرمی ایران رای گیاند قدغی هاتوشوی گشتیاریان لدروازه پریوزخان و حل گرتو و گشتیاران دتوانن لو دروازه و گشت کرد به هوی اگر کوت نوال گندی با هزاوی شارباجر هشتا دونم زوی پوشو پاوان سوتاونو به شکل آجالی گندکش سوتاونو مردار بونه توا پرلمانتاری که عراق رای گیند عراق پیوستی با 5 میلیون یکی نشته جبون هیا او زوی هنشی بون نشته جبون ترخان کراون آمادنین پارتی یەکێتی بۆ ڕازیکردنی هاوپەیمانان دەستیان بردووە بۆ دۆسەی یەخستنەوەی هێزەکانی پێشبەرگا. بەڵام دەیانەوێت تەنیا میلاک و موچەی هێزەکانیان بگوازنەوە بۆ سەر وەزارەت. بەپێی سۆراخێکی ناتیش ئەو دوو حزبە میلاک و موچەی چەند هێزێکی 70 و 80یان خستووەتە سەر وەزارەتی پێشمەرگا. بەڵام ئەو هێزانە موچە لە حکوومەت وەردەگرن و فەرمانی جوڵەپێکردن لە حزبەکانیان وەردەگرن. یەخستنەوەی هێزەکانی پێشمەرگا ئەو گرفتەی بۆتە گرێچوێرەی نێوان حیزبە پێکهێنەرەکانی حکومەتی هەرێمی کوردستان و بۆیان ناکرێتەوە بەڵام فشاری هاوپەیمانان تەنگی پێهەڵچنیون ئێستا بۆ ڕازیکردنی هاوپەیمانان دەستیان بۆ ئەو دۆسیە بردووە تاوەکو هێزەکان یەک بخەنەوە بەپێی سۆراخی ئێنئارتی پارتی و یەکێتی چەند هێزێکی 70 و 80یان خستووەتە سەر وەزارەتی پێشمەرگا بەڵام ئەو هێزانە موچە لە حکومەت وەردەگرن و فەرمانی جوڵاپێکردن لە حیزبەکانیان وەردەگرن هێزەکانی پشتیوانی دوو ئێستا قایمەکەیان وارە ئەنجومەنی وەزیرانە لیستەکەیان و بە هەمان شێوە هێزەکانی پشتیوانی یەکیش بە هەمان شێوە لەبەرەوە ئەوە نێتباشی ئەوەیە کە دیارە لە ئایندەدا ئینشاءاللا بە مروری زەمان هێزی 70 و 80 ئەوەی کە دەمێنێت تەمەن هێزەکانی پشتیوانی دوو و پشتیوانی یەک بەشێکن لە هێزەکانی 70 و 80 نەک بەشێکی زۆر گرنجی هێزی 70 و 80 لەسەروبندی ڕێکەوتنی نێوان هەولێر و بەغدادا لایەنە عێراقیەکان باشەندی هەرێمیان ڕاگەیاند بوو کە خاوەنی 400,000 هێزی پێشمەرگەن بەڵام پێشتر وەزارەتی پێشمەرگا ئەو ژمارەیەی ڕەت کردەوە و ڕایگەیاند وەزارەتەکەیان 170,000 موچەخۆری هەیە بەڵام لە پاڵەوەشدا ژمارەی هێزەکانی 70 سەر بە یەکێتی نزیکەی 60,000 پێشمەرگە و هێزەکانی 80 سەر بە پارتی نزیکەی 70,000 پێشمەرگەیە پارتی قراری خوی داوه یکی پسیوانی رویش تو وزر تواب بایی سر مسائل ایداری همون تواب بایی دو دیوای تیشان درست که دو دیواز هم نیسی کانه برده کنه وزاره این که تی مفتوح بوان اگر همو حض دکن اوانش بین همو تمنا دکن بین و من مطمئن میشال اوانش دیم هرمی کردستان به هوی زوری هیزی چکدر با دست حیز با دسالات دارکانه و تیستا خواهن هیزی که یگرتونی و لاکاتی ململیانەکان دا ئەو هێزانە حزب و هەندێک جار بەرپرسی حزبی جوڵیان پێدەکەن هێرش قادرێن ئارتی هەولێر 16 ساڵە حکومەت بەردی بناغەی پاڵاوگەی نەوتی